وادەی دابەشکردنی موچەی مانگی هەشتی فەرمانبەرانی هەرێمی کوردستان ئاشکراکرا و وتەبێژی حکومەتی هەرێمی کوردستان ئاشکرای کردو حکومەتی هەرێمی کوردستان بەرگری لە مافی موچەخۆرانی هەرێمی کوردستانەکە بەل لە ناوەڕاستی مانگە موچەی مانگی هەشتی موچەخۆر دابەشکرێ پێشەوە ئەورامانی وتەبێژی حکومەتی هەرێمی کوردستان بانی میدیاکانی نزیکی پارتی وتووە پێش پانزەی ئەم مانگە موچەی مانگی هەشتی موچەخۆرانی هەرێم دەگات با گەیشتنی موچەی مانگی هەشتیش حکومەتی هەرێم دەست بە دابشکردنی موچەکە ئاڵێ حکومەتی هەرێمی کوردستان بەرگری لە ماف و شایستە دارایەکانی موچەخۆرانی هەرێمی کوردستانەکە هەرێمی کوردستانی عێراق لە ساڵی 2014 پاشەوەی بڕیاریدا ئابووری سەربەخۆر ڕابگەیەنێ نەوتی با سەربەخۆر لە ڕێگەی تورکیا ئەفرۆشت تا ئێستا لە عێراق بوجە و موچەی با شێوەیەکی دروست و ڕێکوپێکی مانگانە بۆ نایە عێراق بیانیەکانی ئەوەیە جارێک دەڵێت هەرێمی کوردستان پارەی خۆی هەیە و داهاتی هەیە با موچە دابەش بکات جارێکی دی دەڵێت لیستەکانیان تەواو نیە هەر جاری و با بیانویەک ئەم دۆخە درێژەی کێشە و هەرێمی کوردستانی عێراقیش وەڵامی عێراق دەداتەوە و دەڵێ ئەوان کێشە سیاسیەکانیان با موچە هەڵدەواسن بەم شێوەیە وڵاتیانی هەرێمی کوردستان بوونەتە باراشی بەرداشی فیدراڵ و هەرێم و دەسەڵاتدارانی هەردوو لە یاری با قوت و دیکەی سەرسفرەی ماڵ و مناڵی موچەخۆرانی هەرێمەکەن